جارێکی دیکە ڕژێمی ئێران فشاری بۆ حکوومەتی عێراق هێناوە تاوەکو ڕێککەوتنی ئەمنی نێوانیان تایبەت بە چەکداماڵینی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان جێبەجێ بکات. هەر لە چوارچێوەی توندکردنی فشارەکانیدا ڕژێمی ئێران بەردەوامە لە بۆردومانکردنی ئەو حیزبانە. ئەمە لە کاتێکدایە بارەگای حیزبەکان لە نێو شاردا داخراوە، کەمپەکانیشان چۆڵ کراون لەبەر نەبوونی جێگا بۆ گفتوگۆکردن لەسەر فشار و هەڕەشەکان لەگەڵ ئەم جەد حوسێن پەناهی ناچار هاتووینەتە شوێنێکی گشتی. ئێمە و حەزبی دموکرات لە سنوورەکان هێزی پێشمەرگە بام و کشاینەوە. زۆرێ لە بارگاکامان کە بە درێژایی 35 ساڵی ڕابردوو 40 ساڵی ڕابردوو لەوێ نێشتەجێ بووین، بارگا بوو شوێنی ڕاگەیاندن و بنەماڵە و ئۆرگانەکانمان بوو، چۆڵمان کرد و چوینە ناو کەمپەکان. دەی ئەوەی لازم بوو ئێمە لە پێناو پاراستنی قەوارێ هەرێم کردمان لەبەرەوەی بەرحاڵ هەرێم نەکەفتە بەر تەنگێژە، نەکەوێتە بەر پەلامار و نەکەوێتە. بەڵام بینیمان لە شەڕی 40 ڕۆژە و دەستپێکی و تا ئێستا ئێران لە هیچ کارێک بەرامبەر بە هەرێم و ئێمە درێغی نەکردووە. لە 19 ئاداری ساڵی 2023 حکوومەتی عێراق و ئێران لەسەر چەند خاڵێک ڕێککەوتن کە بریتی بوو لە چەکداماڵینی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان و دوورخستنەوەیان لە سنوور و ڕێگریکردن لە بەکارهێنانی خاکی عێراق بۆ هێرشکردنە سەر ئێران. چاودێرانی دۆخەکە پێیان وایە ناوەڕۆکی ئەو ڕێککەوتنە جێبەجێ کراوە، بۆیە بیانۆیەک نەماوەتەوە بۆ بۆردومانکردنی حیزبەکانی ڕۆژهەڵات و خاکی هەرێمی کوردستان. هیچ مبارڕێک نییە بۆ هێرش بکرێتە سەهەرێمی کوردستان. ئەگە بێ خوێنوێ بۆ ڕێککەوتنە بکەین کە لە نێوان ئەو دوو وڵاتەوە بە ئامادەبوونی ئێمە حکوومەتی هەرێمی کوردستان هەموو ناوەڕۆکەی جێبەجێ کراوە. ینی خاڵێک نییە ئینحرافتی داکرابن جێبەجێ نەکراوی. ئەو خەڵکی کە بەهۆی بارودۆخێک و ئەو وڵاتیان بەجێشت و نیشتەجێی هەرێمی کوردستانن بەردەوام لەژێر چاودێریکردنی دەستگا ئەمنیەکانی هەرێمی کوردستان بۆ نەبێنە هەڕەشە بۆ حکوومەتی ئیران. بەپێی چەند سەرچاوەیەک لە حکوومەتی عێراقەوە ئێران مەرجی نوێی هەیە بۆ حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان. دیارترینیان گواستنەوەی سەرکردەکانی ئەو حیزبانەیە بۆ وڵاتی سێیەم و داخستنی هەموو کەمپەکان. بەڵام حیزبەکانی ڕۆژهەڵات دەڵێن ناچینە ژێرباری داواکاری نوێی ڕژێمی ئێرانەوە. ئەگەر فشاری زیاتریش بکرێ خەباتی چەکداری دەبینە ڕۆژهەڵاتی کوردستان. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، هەولێر.